کرکوکیش رای دەگەنێت لە سبەی نێوە دەست دەکرێت بە دابەشکردنی کارتی تاقیکردنەوە بە سەرخوێنکارانی قۆناغی سەرەتایی و 25 مانگیش قۆناغەکانی ناوەندی و ئامادەیی بڕیاریشا تاقیکردنەوەی بەرای لە ڕۆژی سێی مانگی داهاتووە بەڕێوە بچێت. ساڵانە بەشێکی زۆر لەو هاوڵاتیانەی بە هەر هۆکارێک بێت وازیان لە خوێندن هێنابوو لەو پرۆسەیە دابراون تاقیکردنەوەی دەرەکی ئەنجام دەن. ام سالیش بەڕێوەبەرایەتی پەروەردەی کەرکووک ئاشکرای دەکات 6920 خوێندکاری قۆناغە جیاوازەکان لە تاقیکردنەوەی بەرایی وانەکان بەشدار دەبن. ژمارەی ئەو خوێندکارانەی کە بۆیان هەیە ئەم ساڵ امتحاناتی تەمهیدی بکەن و هاتا معاملاتیان تەقدیم کردووە وەسڵیان بڕیوە 6920 خوێندکارە بە کچوکڕ و سەرەتایی و ناوەندی و دواناوەندی و پیشەیشەوە. ئەمانە دابەشکراون بەم شێوەیە 411 تەلەبەی کچوکڕی سەرەتاییە. ئەوە لە ئێستاوە ئێمە پیتاقەکانیان تەوزیع کەین چکۆ و کارەکانیان لێرە ئەنجامە درێ کۆنترۆڵیان لێرە بەنسبەت ناوەندیەوە 3542 خوێندکارە ئامادەی 1050 خوێندکارە پیشەیی 937 خوێندکارە و پیشەیی 80 خوێندکاریشمان هەیە. صلاح الدين ندير لك الأمانية تقديمي عن كدو جگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک راشی گەیان لە ڕۆژی 22/1/2015 دەست دەکرێت بە دابەشکردنی کارتی تاقیکردنەوە بەسەر خوێندکارانی قۆناغی سەرەتایی و لە 25 مانگەشەوە کارتی تاقیکردنەوە بەسەر ئەو کەسانە دابەش دەکرێن کە مامەڵەیان بۆ قۆناغی ناوەندی و ئامادەیەکان پێشکەش کردووە. لە 25 یەک شەوە پیتاقەکانیان بە تەقدیری ئێمە ڕەنگە ئەمڕۆ سبەینە پیتاقەکانیان لە بەغاوە بگا و دابەشەکرێ لە هەفتەی ئایندەوە دابەشەکرێ وا بڕیارە لە 25 مانگە و بەڵام زووتر گەی زووتر دابەشیەکەین هی ئەوانەی ناوەندی و دواناوەندی و پیشەیەکان بەڵام هیچ سەرەتاییەکان ئێستا توانن سەردانی بەشی امتحانات بکەن و لە سبەینەوە پیتاقەکانیان وەرەگیرێتن و امتحاناتیش لە مانگی شوباتەوە واتە لە کاتی شوي نيوي صال امتحانات انزام ادري بابي وتي جگري بروبري گشتي پروردي كركوك هما هنجي كراوا لقل وزارتي پرورده و خيوندني بالا كتاقي كرنو كان لنيو زانكوي كركوك بره و بچت لپناو پارسني جاني خيونكاران برياري شاه تاقي كرنوي برائي لاسي شبات يمسال دا بره و بچت دريا كامران كنالي آسماني كركوك. اداره کرکوک بردەوامە لە ئەنجامدانی پرۆژەی خزمەتگوزاری